بەخێربێنەوە بۆ KBO Recaps. لە ڤیدیۆی ئەمجارەدا پوختە یەکێک لە فیلمە یابانیە ترسناکەکانمان بۆ ئامادە کردووم بە ناوی Carved. بینەری بن و چێژی لێ وەربگرن. با دەست پێ بکەین. لە سەرەتای فیلمەکەدا سەرجەم خەڵکی شارۆچکەکە باسی ئەفسانەی کیۆسی ساکیۆنا دەکەن یاخود ئافرەتە دەمدڕاوەکە، هەر لە مناڵە بچووکەکانەوە تا کەسە پێگەیشتووەکان باسی ئەو ئەفسانەیە دەکەن، دەوترێت کەوا لە ڕابردوودا ئافرەتە دەمدڕاوەکە ئافرەتێکی زۆر جوان بووە، بەڵام سەرەڕای ڕوخسارە جوانەکەی، ڕەفتارەکانی بە شێوەیەکی تر بوون. ئەم ئافرەتە بە کەسێکی لەخۆبایی ناسرابوو، حەزی لە ناپاکیش بوو. ڕۆژێکیان هاوسەرەکەی پێی دەزانێت کەوا ژنەکەی لەگەڵ کەسێکی تر بووە، هەر بۆیە توڕە دەبێت و دەمی ژنەکەی هەڵدەدرێت تاکو چیتر جوانی نەمێنێت. ئافرەتەکە زۆر دڵگران بوو بە هۆی تێکچوونی ڕوخساریەوە و ناچار بوو تا کۆتایی ژیانی ماسک ببەستێت، لە کۆتاییشدا هەر بە خەفەتەوە سەری نایەوە. ڕۆژێکیان، بوومەلەرزەیەکی بەهێز لە شارۆچکەکە ڕوویدا و بووە هۆی ئازادکردنی کیۆسی ساکیۆنا بۆ جیهانی مرۆڤەکان. لەو کاتەدا مامۆستایەک بە ناوی نابورۆ گوێی لە دەنگێک بوو بە چرپە دەیپرسی ئایا من جوانم؟ لەو کاتەشدا منداڵێک لەلایەن کیۆسی ساکیۆناوە ڕفێندرا. ئەو منداڵە لەگەڵ دوو هاوڕێیدا هاتبوو تاکو گەیشتنی کیۆسی ساکیۆنا ببینێت. بەم شێوەیە کیۆسی ساکیۆنا بە ئاگا هاتەوە و دەستی کرد بە تۆقاندنی خەڵکی شارۆچکەکە. هەواڵی ڕفاندنی منداڵێک لەلایەن کیۆسی ساکیۆناوە بە خێرایی لە سەرانسەری شارەکەدا بڵاوبووەوە. قوتابیان ترسابوون بەهۆی هەواڵەکەوە، هەر بۆیە لە پێناو سەلامەتی گیانی قوتابیان، مامۆستاکان بڕیاریاندا خۆیان بیانگەیەننەوە ماڵەکانیان. هەروەها بەڕێوبەر داوای لێکردن چیتر باسی ئەو ئافرەتە نەکەن و هەرگیز بەبێ مۆڵەت قوتابخانە جێنەهێڵن. ڕۆژێکیان لە دوای قوتابخانە، مامۆستایەک بە ناوی کایۆکو قوتابییەکانی دەبردەوە بۆ لای دایک و باوکیان، بەڵام قوتابییەکیان تێدابوو بە ناوی میکا کە کەس نەهاتبوو بە شوێنیدا. میکا بەردەوام لە قوتابخانە شەڕی پێ دەفرۆشرا و تەنها یەک هاوڕێی هەبوو بە ناوی تاتسوکی. هەروەها لە دوای مردنی باوکیەوە دایکیشی زۆر جار لێی دەدا و خەمە زۆرەکانی بە سەرزەنشتکردنی میکا چارەسەر دەکرد. لەو کاتەی دایکی دێت بە دوایدا، میکا ڕەتی دەکاتەوە و نایەوێت لەگەڵیدا بڕواتەوە. هەر بۆیە کایۆکو بڕیار دەدات لەگەڵی بێت تا ئەو کاتەی ئامادە دەبێت بۆ گەڕانەوە بۆ ماڵەوە. میکا بەڵگەی تاوانەکانی دایکی پیشانی کایۆکو دەدات کە بە بەردەوامی لێی دەدات، تەواوی جەستەی میکا شوێنی برینی لێدانە. پاشان میکا بە کایۆکو دەڵێت کەوا بەڕاستی ڕقی لە دایکی دەبێتەوە، بەڵام کایۆکو کە خۆشی دایکە، میکا ئاگادار دەکاتەوە کەوا بێڕێزی بە دایکی نەکات. بۆمان دەردەکەوێت کە کایۆکو کچێکی هەیە بەڵام لە ئێستادا لە هاوسەرەکەی جیابۆتەوە و منداڵەکەشی لای هاوسەرەکەیەتی. کایۆکو جارێکیان لە منداڵەکەی دا و بووە هۆی ئەوەی منداڵەکەی ڕقی لێی ببێتەوە. هەر بۆیەش توڕە بوو و هاواری بەسەر میکادا کرد کاتێک وتی ڕقی لە دایکیەتی. میکا شوێنەکە جێدەهێڵێت و ڕادەکات، بەڵام لەلایەن شێوەیەکی کیۆسی ساکیۆناوە دەگیرێت. کایۆکوش کە ئەوە دەبینێت تووشی شۆک دەبێت و ناتوانێت هیچ قسەیەک بکات. دوای ڕفاندنی میکا، پۆلیس لێکۆڵینەوە لە کایۆکو دەکەن و لەوێ چاوی بە دایکی میکا دەکەوێت کە زۆر نیگەرانی ڕفاندنی کچەکەیەتی. کایۆکو دەزانێت کەوا ئەوە هەڵەی ئەوە و هەوڵدەدات زانیاری لەبارەی میکاوە دەست بکەوێت. پاشان چاوی بە نابۆرو دەکەوێت. نابۆرو دێتە لای کایۆکو تاکو پرسیاری لەبارەی ڕوخساری کیۆسی ساکیۆناوە لێ بکات. پاشان وێنەی دایکی پیشان دەدات و کایۆکو سەری دەسوڕمێت چونکە دایکی نابورو زۆر لە کیۆسی ساکیۆنا دەچێت. هەر لەو کاتەدا نابورو گوێ لە دەنگەکە دەبێتەوە کە دەپرسێت ئایا من جوانم؟ نابورو دەزانێت کەوا هەر جارێک گوێی لەو دەنگە بێت ئەوا منداڵێک دەڕفێندرێت، هەر بۆیە هەردووکیان بە خێرایی بەرەو سەرچاوەی دەنگەکە دەچن بۆ ڕزگارکردنی ئەو منداڵەی خەریکە دەڕفێندرێت. دەگەنە ماڵی منداڵێک بە ناوی ماساتوشی. خۆشبەختانە لە کاتی خۆیدا دەگەنە شوێنەکە و ڕێگە نادەن ئافرەتەکە ماساتوشی بڕفێنێت. لەو کاتەی کیۆسی ساکیۆنا خەریکە نابۆرۆ بکوژێت، کایۆکو چەند چەقۆیەکی لێدەدات تا دەکەوێتە سەر زەوی، بەڵام سەریان دەسوڕمێت کە دەزانن کیۆسی ساکیۆنا گۆڕاوە بۆ ئافرەتێکی تر. لێرەوە بۆیان دەردەکەوێت کە کیۆسی ساکیۆنا دەستی بەسەر جەستەی ئەو ئافرەتەدا گرتبوو تاکو قوربانییەکانی بڕفێنێت و بیانکوژێت. ئەو ئافرەتەی دەستی بەسەردا گیرابوو ناوی کازۆکۆ یۆشیدا بوو. دوای ڕووداوەکە، نابۆرۆ ماساتوشی دەگەیەنێتە بنکەی پۆلیس تاکو پارێزراو بێت لەوێ. بەڵام پێش ئەوەی بڕوات، ماساتوشی پەرتوکێکی پێدەدات کە ئەو زانیاریانەی تێدایە کە دەزانێت لەبارەی کیۆسی ساکیۆنا، چونکە لەو کاتەی دۆسیەی کیۆسی ساکیۆنا بڵاوبۆوە، ماساتوشی بەدوای زانیاریدا دەگەڕا لەبارەیەوە، زانیاریەکانیشی یارمەتیدەرێکی باشی نابۆرۆ و کایۆکو دەبێت. پاشان هەردووکیان دەچنە لای منداڵەکانی کازۆکو، پێیان دەڵێن کەوا دایکیان مردووە. پاشان نابۆرۆ باسی دایکی دەکات کە بە هەمان شێوە لەلایەن کیۆسی ساکیۆناوە دەستی بەسەردا گیرابوو، هەموو ڕۆژێک لە نابۆرۆ و دوو براکەی دەدا، تا ڕۆژێکیان دوو براکەی بردە شوێنێک و لەو کاتە بەدواوە چیتر نەبیندرانەوە، بەڵام لەناکاو پێش ئەوەی چیرۆکەکەی تەواو بکات، نابۆرۆ دووبارە گوێی لە دەنگی کیۆسی ساکیۆنا دەبێت و بە خێرایی لەگەڵ کایۆکو بەرەو سەرچاوەی دەنگەکە دەچن. لەلایەکی ترەوە ناتسوکی هاوڕێی میکا لەگەڵ دایکی دەچن بۆ گەڕان بەدوای میکا، لەگەڵ خۆشیاندا سێ هاوپۆلی دیکەیان دەبەن کە پێشتر شەڕیان بە میکا دەفرۆشت و ئێستا هەستیان بە ئازاری ویژدان دەکرد. سێ هاوڕێکە لەگەڵ باوکی ناتسوکی لە شارەکە بەدوای میکا دەگەڕێن، لەو کاتەشدا ناتسوکی و دایکی لە دەوروبەری ماڵەکەی بەدوایدا دەگەڕان. لەو کاتەی بەلای پارکەکەدا تێپەڕ دەبن، کیۆسی ساکیۆنا دەست بەسەر دایکی ناتسوکیدا دەگرێت و لەپڕ ناتسوکی دەڕفێنێت و بەرەو شوێنە شاراوەکەی دەبات. دەردەکەوێت کە هەریەکە لە میکا و ئەو کوڕەی لە سەرەتادا ڕفێندرا لەو شوێنەن، بەڵام بەهۆی ئەوەی ناتسوکی و کوڕەکە زۆر هاوار دەکەن، کیۆسی ساکیۆنا دەمی ناتسوکی هەڵدەدڕێت و کوڕەکەش دەکوژێت. میکاش لەو کاتەدا هیچی پێ ناکرێت و ناچارە بە بێدەنگی تەماشای هاوڕێکانی بکات کە وایان لێ دەکرێت. دوای کوشتنی کوڕەکە، کیۆسی ساکیۆنا لاشەکەی لە گەراجێکدا فڕێدا و دواتر لەلایەن. لەلایەن باپیرەیەک و نەوەکەیەوە دۆزرایەوە، پاشان ناتسوکی لە باخچەیەکدا فڕێدا کە دواتر لەلایەن باوکی و سێ هاوڕێکەیەوە دۆزرایەوە. دوای ئەوەی هەواڵی کوشتنی کوڕەکە بڵاوبۆوە، دایکی میکا چیتر نەیتوانی خۆی ڕابگرێت و چوو بۆ ماڵی هاوڕێکانی میکا. یەکێکیان ناونیشانی ئەو شوێنەی پێدا کە کیۆسی ساکیۆنا قوربانیەکانی لێ دەهێڵێتەوە کە خانوویەکی سەر سوور بوو لەسەر گردەکە. لە لایەکی ترەوە نابۆرو و کایۆکو شوێنەکە دەدۆزنەوە و بەپێی ئەو زانیاریانەی کە لە پەرتووکەکەی ماساتوشیدا بوو، کیۆسی ساکیۆنا قوربانیەکانی لە خانوویەکی سەر سووردا زیندانی دەکات. پاشان نابۆرۆ بۆی دەردەکەوێت ئەو خانووەی بۆی دەگەڕێن خانوویەکی سەردەمی منداڵی خۆیانە. پاش گەیشتنیان بەوێ، کایۆکو و نابۆرۆ دەست دەکەن بە گەڕان لە خانووەکەدا و نابۆرۆ چەقۆیەک دەدۆزێتەوە. پاشان بیری دەکەوێتەوە کەوا خۆی بوو کە دایکی کوشت. لە ڕابردوودا، جارێکیان دایکی نابۆرۆ توانی جڵەوی خۆی بکات و داوای یارمەتی لە نابۆرۆ کرد، هەروەها دوای بە ئاگا هاتنەوەی دانی پێدانا کەوا دوو براکەی نابۆرۆی کوشتووە، داواشی لێکرد کەوا سەری لێ بکاتەوە چونکە دەترسا ڕۆژێک هاوشێوەی دوو براکەی نابۆرۆش بکوژێت، بەڵام نابۆرۆ نەیتوانی ئەو کارە بکات و لەبری لێکردنەوەی سەری، چەقۆکەی لە دەمی دایکی دا و پاشان لاشەکەی لە دۆڵێکدا شاردەوە. دوای ئەوە کایۆکو و نابۆرۆ بۆیان دەردەکەوێت کە ژوورێک لە پشتی دۆڵابەکەوە هەیە، کایۆکو دەڕواتە ژوورەوە و میکا دەبینێت کە بەستراوەتەوە لەوێ، هەروەها ئێسک و پروسکی دوو براکەی نابۆرۆش لەوێ دەدۆزنەوە، هەر بۆیە بە خێرایی دەیانەوێت میکا لەوێ دوور بخەنەوە، بەڵام لەو کاتەی دەیانەوێت بڕۆن، کیۆسی ساکیۆنا دەردەکەوێت و قاچی نابۆرو دەبڕێت، هەروەها لە کایۆکو دەدات و بێهۆشی دەکات، پاشان میکا و نابۆرو دەباتە ژوورەکە. لەو کاتەدا دایکی میکا دەگاتە شوێنەکە و کایۆکو دەدۆزێتەوە، پاشان هەردووکیان دەچن بۆ ڕزگارکردنی میکا و نابۆرۆ. کیۆسی ساکیۆنا دووبارە دەیەوێت ئازاری نابۆرۆ بدات، بەڵام کایۆکو ڕێگری لێدەکات و چەقۆیەک دەکات بە کیۆسی ساکیۆنادا. لەو کاتەی نابۆرۆ دەیەوێت سەری کیۆسی ساکیۆنا ببڕێت، ڕۆحەکەی دەچێتە نێو لاشەی دایکی میکاوە، هەر بۆیە نابۆرۆ سەری دایکی میکا دەبڕێت کە کیۆسی ساکیۆنا دەستی بەسەردا گرتبوو و داوا لە کایۆکو و میکا دەکات بە خێرایی خانووەکە جێبهێڵن. دوای ئەوەی بە سەرکەوتوویی نابۆرۆ سەری دایکی میکا لێدەکاتەوە، کایۆکو و میکا پێیان وایە هەموو شتێک کۆتایی هاتووە. دوای چەند ڕۆژێک، کایۆکو دەچێت بۆ سەردانی کچەکەی و بە توندی باوەشی پێدا دەکات چونکە زۆری بیرکردووە، بەڵام لەپڕ دەکۆکێت و دەبینێت ڕوخساری کایۆکو هاوشێوەی کیۆسی ساکیۆنایە، پارچە شووشەیەکی بەدەستەوەیە و دەیەوێت ئازاری منداڵەکەی بدات، پاشان گوێمان لە دەنگی کیۆسی ساکیۆنا دەبێت کە دەپرسێت ئاخۆ جوانە یان نا، فیلمەکەش لێرەدا کۆتایی دێت. بەم شێوەیە پوختەی فیلمەکەمان پێشکەش کردن، ڵایک و subscribe تان بیر نەچێت بۆ بەردەوام بوونمان، سوپاس بۆ بینەر بوونتان.